ئەمڕۆ نووسینگەی مافی مرۆڤی گرمیان لە ژێر ناوی یادی منداڵانی جیهان و تابلۆی پەپوولە هەڵوەریوەکان لە ئەنفالی گرمیاندا پێشەنگایەکی دیکۆمنتاری بۆ چالاکوانی بواری ئەنفال سمکۆ سابیر کردەوە. دیارە بیرۆکەی ساڵی پێشووتر بوو. بەڕاستی من خۆم وەکو بەڕۆبەری مافی مرۆڤی گرمیان پار هەوڵم دا کەم پێشەنگایە بکەینەوە، بەڵام بەداخەوە هەندێک وێنەمان دەستکەوت نەگەیشتەوەی بگاتە ئاستی پێشەنگە. ئەو چالاکوانەی بواری ئەنفال کە بەو کارە ئەستاوە 15 ساڵە کاری خۆبەخشی دەکا لە بوارەکەی خۆیدا. لە ڕێخستنی و پێشنگاری کۆمنتاریش چالاکوانانی بواری ئەنفال و بەجێماواری ئەنفال هاوکاری بوونە. ڕێکخراوێکی بواری ئەنفالیش بە گرنگی دەزانێت کە ڕۆژانە بایەخ بە ناساندنی تاوانی ئەنفال بدرێ، نەک لە ساڵوەگەری تاوانەکەدا. ڕەنگە نەتوانم بڵێم چەندی پێچووەم کارە، بەڵام زۆرێک لەو چالاکوانانە لە کەسبکاری قوربانیانی ئەنفال هاوکاریان کردم. سپاسیان دەکەم لێرەوە. لێرەوە مەبەستمە بڵێم مناڵەکان کە ئەنفال کراون هەمیشە لە زاکری ئێمەدا دەژین و نابێت لە بیرام بکەین، چکە دوازار ئەوان ڕابردووی ئێمەن. گرنگە بەڕاستی ئەنفال بەس لە چواردەی چوار و یادەکانی ئەنفال نەبێ، بەڵکو گەلی کوردستان گرنگە ڕۆژانە یادەکانی ئەنفال بەرز بنێن خێر. ئەنفال پیلانێکی نەخشە بۆ کێشراوی حزبی باسی ڕووخاو بوو بۆ خڕکردنی نەتەوەی کورد، بۆیە زیندووکردنەوەی و تاوانە کارێکی نیشتیمانی و مرۆڤایەتیە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.